پەرلەمانی کوردستان دواوەی داناوە بۆ فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان بۆی کە بۆچوونەکانی خۆیان سەبارەت بە سێ پرسی گرنگ لە پەرلەمان بخەنە ڕوو ئەوان بۆچوونەکانیان داواتە پەرلەمان یەکەم سەبارەت بە پرسی نووسینەوەی دەستوورە لە هەرێمی کوردستان کە بۆ یەکەم جار هەرێمی کوردستان دەبێتە خاوەنی دەستوری خۆی دواتر بۆ هەڵبژاردنەکانی پەرلەمان و هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنەکان و یاسای کۆمیسیۆنیش بە هەمان شێوە من زیاتر قسە دەکەم سەبارەت بە نوێترین گۆڕانکاریەکان و ئەو بۆچوونانە چین بەڕێز چیا شەریف ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە هەولێرەوە لەگەڵ مەبەڕێز چیا ئەم کاتت باش دیارەکە فراکسیۆنەکان بۆچوون و تێبینیەکانی خۆیان سەبارەت بەم سێ بابەتەی کە باسم کرد داواتە پەرلەمانی کوردستان ئەکرێت ئاماژە بە ناوەڕۆکی ئەو بابەتانە بکەی وردەکاری زیاتر چیە سەبارەت بە تێبینی و بۆچوونەکانی فراکسیۆنەکان ڕۆژ باش سلاو ڕێز بەلێ وەکو دیارە پەرلەمانی کوردستانی داخوازجێ هەموو فراکسیۆنە کلێبووکو بچوونە خوان سەرڤان سێ بابەتە بابەتە هەری گرنگ و هەستیار پێشکەشی پەرلەمانی کوردستانی بکەن فراکسیۆنە پارتی دیموکراتی کوردستان جێک بچوونە خوا پێشکەشی پەرلەمانی کوردستانی کرینە دوام بچوونە دیار هەری گرنگ ئەوەکو هەڵبژاردن پارتی دیموکراتی کوردستان دیگەل هەندێکو هەڵبژاردن دەمێ خوادا بێتە کرنێ و هەر ڕۆسا ئەو لژنەکە هات ئامادەکاری کریە بۆ دەست دەستوری هەرێمە کوردستانە بێتە دروستکردن و تێبینیە خۆ بنویسن یا دیژە کە ڕۆسا ئەنجومەنی کۆمیسیارە بێتە ئەکتیڤکردن و دەست بکارێ یا هەری گرنگە وەکو ئەنجومەنی کۆمیسیارە دەست بکارێ خۆ بکەن ناڤڕۆکی یان لایەنی سیاسیە دیدا هەر لایەنێکی سیاسی بچوونێن خۆیان تایبەت هەنە واناجی پێشکەش کرینە کە چیە و سەرۆکاتیە پەرلەمانی دێ هەڵسەنگاندنێ بۆ بچوونێ هەموو لایەنی سیاسی دیکات باشە گرنگترین ئەو خاڵانەی کە لێرەدا باسی لێەوە دەکرێت بە تایبەتی سەبارەت بە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە بڕیارە بۆچوونەکان سەبارەت بە ماکۆ بکرێنەوە بۆی کە لە وادەی خۆیدا بەڕێوە بچێت ئایا هیچ هەوڵێکی یەکگیر هەیە بۆی کە هەڵبژاردن لە کاتی خۆیدا بەڕێوە بچێت سەبارەت بەم یاسایە چیتان هەیە لە پەرلەمانەوە بۆ هەڵبژاردنی کوردستانی یە هەری گرنگە دەستپێکی پێتیڤیە ئەنجومەنی کۆمیسیارە بێتە ئەکتیڤکردن تا ئەنجومەنی کۆمیسیارە نێتە ئەکتیڤکردن هەڵبژاردنی کوردستانی ڕێڤە ناچن و میزانن ئەوە دوو ساڵە وادەیە ئەنجومەنی کۆمیسیارە جێ سەرڤە چوویە کۆمیسیۆنە هەڵبژاردنا سەر بەخۆی هەڵبژاردنە بۆیە جێ پێتیڤیە پێنگاڤە یەکەم ئەوە کو ئەف ئەنجومەنە بێتە ئەکتیڤکردن بچوونەوە ما ئەو جێ چەندین بچوون هەنە کو گۆرەی ئیستیحقاقی هەڵبژاردنا بێتە بەرچاوکردن یان ئەو کۆمیسیۆنە کۆنوکە هەیە بێتە دووبارەکردن و ئەکتیڤکردن هەر لایەنەکە سیاسی بچوونە خۆیان تایبەت هەنە و بچوونەن هەندێک شوان یەک دوو جودانە باشە زۆربەی بۆچوونەکان بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنە لە کاتی خۆیدایە بە پێچەوانەوەیە پارتی دیموکراتی کورسین دیگەل هەندێک کو هەڵبژاردن دەمی خۆدا بێتە کرن چونکو ئەوە مافەکی هاوڵاتی هەرێمە کوردستانیە ئەف مافەتە پێتیڤیە بۆ هاوڵاتی هەرێمە کوردستانی بزەڤڕێتەوە هەڵبژاردن دەمی خۆدا بێتە کرن کو سی نەهای ئەف ساڵەیە ئەحزاب دیجە ئەوە کو گەلێک شوانە دیگەل هەندێنە لایەنی سیاسیەدی بچوونەوەن ئەوەکو هەڵبژاردن بێتە تاخیرکردن بەس بچوونە پارتی دیموکراتی کوردستان ئەوەیە کو هەڵبژاردن دەمی خۆدا بێتە کرن باشە هەنگاوەکان و هەوڵەکان بۆ نووسینەوەی دەستوور لە هەرێمی کوردستان بەکوێ گەیشتووە پێدەچێت لە نزیک بووینەتەوە لە نووسینەوەی دەستوورێکی هەمیشەی لە هەرێمی کوردستان لژنەکە هاتیە تەشکیلکردن ئەف لژنەجل گەل هەندێک کو دەست بکار بێت بە سەرۆکاتیە هەرێمە کوردستانە گەل لایەنی سیاسی چەندین کۆمبین کریە و سەرەدان کرینە بەلێ یا گرنگ ئەوە کو لایەنی سیاسی لە یەک نێزیک بێت چونکو ئەوە بابەتێکی نیشتیمانیە ئەف بابەتی نیشتیمانیە پێویە سازدانێکا نیشتیمانی بێتەکرێنێ بچوونە هەموو لایەن نە تەنها ئەو کەسێن حەزبێت سیاسی چونکو گەلێک هەنە کو نە حەزبێت سیاسی هەنە نە ناو پەرلەمانی کوردستانی دانەجێک بەلێ جمهورێکی زێدە هەنە بچوونەوانجی پێتیڤە بێتە وەرگرتن و ئەف دەستوری هەرێمە کوردستانی پێتیڤی یا هەموو هاوڵاتی هەرێمە کوردستانی بێت ژبەر هەندێکێک سەرۆکاتیە هەرێمە ئەس باوەڕکم دەمێکی نێزیک دا دانوستان و سەروی بابەتی تێتەکرێنێ و نێزیک یەک بێت و چەندین کۆمبین بێتەکرێنێ و پەرلەمانی کوردستانی جێک ئامادەیە بۆ ئەو لژنە پێدڤێ ڕێگ بکەمن لەسەر هەندێک خاڵە پشتینگی ئەف لژنە دەست بکاری خۆ بکات بەڵێ دوای ئەوەی کە بۆچوونەکان لەلایەن فراکسیۆنەکانەوە ئەمڕۆ دراوەتە پەرلەمانی کوردستان پرۆسەی دواتری ئەم بابەتانە چۆن بەڕێوە دەچێت لە پەرلەمانەوە پەرلەمان تا چەندە هەماهەنگی لەگەڵ حکوومەت هەیە بۆی کە بتوانێت باشترین شێوە ئەم سێ پرسە گرنگە لە هەرێمی کوردستان جێبخات
لایەن سیاسی بچون خو پیشکشی پارلمان کوردستان کرینا بچون وان جیک دو جدانش بچکی جیک دو دوره بوجک پیشنیار او کو سروکاتیه پارلمان کوردستان بریار بدت آیا سروکاتیه پارلمان کوردستان دی بریار سروان بچون عادتون تشتکی بکت یان دیگل حکومت دیگل سروکی حریم کوردستان دانستانتم بتکنه آیا سروکی حریم کوردستان بشتن وان لایەن سیاسی نزیک بکت بچون وان او نزیک بکت ول پشتی هنگجک پارلمان کوردستان انجمن کمیسران اکتیو بکت دا کار درفشن نها همو بچون دف سروکاتی هر پارلمان کوردستان سروکاتی هر پارلمان کوردستان دی بریار سرو جهان دید بله برایس چیا شریف اندامی پارلمان کوردستان زور سپاس لا حولی روا لا گال کوردستان 24 زور سپاس